يا رسول الله يا شيماني پەیامبەرێک کە هەمیشە لە خەمی ئومەتەکەیدا بوو بێت شایەنی ئەوەیە کە بەردەوام یاد بکرێتەوە لە چوارچێوەی یادکردنەوەکانی مانگی ڕەبیعی یەکەم و یادی لەدایکبوونی سەروەری مرۆڤایەتی لە مزگەوتی خانەقای شاری سلێمانی مەراسیمێک بەڕێوەچوو هاوڵاتیانیش پەیامی خۆشەویستی و پابەندی خۆیان بە پەیامەکەی پێغەمبەری ئیسلام دووپات دەکەنەوە. پێغەمبەری خۆشەویستی هەموو پێغەمبەران و عەلەیهیسسلام شافعی ڕۆژی مەحشەر و ئێمە پیرۆزبایی یەکەین لەم یادە گەورە و ئینشاءالله سوپاسی ئەوەی شەکەین و دوعای خێرتان مەکەین و خوا مەحفوظتان کە و سەرکەوتووەکە خوا حرمەتان زیادکە ئینشاءالله. هەر خۆشەویستیمان لێ بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە پێغەمبەری خۆشەویست بۆ کەسان کە بە یاد یەکەین لەم مانگەیە کە یاد یەکەین بۆی بێ هۆی ماوەیە بۆ شەفاعەتکار لە شەفاعەتمان بۆ بکات و خۆشەویستی بە صلی الله علیه و سلم کە بتوانین ئەو خۆشەویستان دەبڕین بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە ئەو چەند خەمی ئێمە و چەند خەمی ئومەتەکەی و چەند خەمی ئەم ئومەتی ئیسلامی بۆ کە خوا لەیان خۆش و ناحەکانی خۆش بێت و ئێمە بتوانین کە سەڵاواتی ئێستا یادی بکەینەوە و هەروەها بتوانین لەم مانگەیە بتوانین تۆزە یادی پێغەمبەر صلی الله علیه و سلم بکەینەوە. مامۆستایەکی ئاینیش دەڵێت ئەم بۆنەوە مەراسیمانە وەڵامێکی دەمکوتکەرە بۆ ئەوانەی کە هەوڵ دەدەن ناوی خودا و پێغەمبەر لە بیری خەڵک ببەنەوە. خەڵکانێکی زۆر هەن کە دژایەتی ئیسلام و دینی ئیسلام و دژایەتی قورئان و بەرنامەی خوا ئەکەن ئەیانەوێت ناوی پێغەمبەر صلی الله علیه و سلم لەسەر زوبان و لەناو دڵ و دەرونی ئەم میلەتە بسڕنەوە. ئەمڕۆم زیاتر لە کاتەکانی تر بە پێویستتر و بە زەرورتری ئەزانم کە ئەم یادە چڕتر و پڕتر بکرێتەوە ئیتیمامی زۆری پێ بدرێ نەک بەوەی کە یادەکە تەنها بڵێ بۆ شیرینی خواردن و شیرینی بەخشینەوە نا بەڵکو بۆ ناساندنی پێغەمبەر صلی الله علیه و سلم بە بەشەریەت. ئێمە ئەمڕۆ موسڵمانین ئیمانمان هەیە بەخوا ئیمانمان هەیە بە پێغەمبەر صلی الله علیه و سلم بەڵام تا ئێستا هێشتا پێغەمبەرمان صلی الله علیه و سلم وەکو خۆی نەناسیوە. میلەتی کورد بەردەوام بە شێوەیەکی تایبەت بۆنەوە مەراسیمە ئاینەکانی یاد کردوێتەوە و لە مەراسیمەکاندا بۆ دروستکردنی ئاشتی کۆمەڵایەتی و سیاسی و فەرهەنگی و ئایدۆلۆژی سوودی وەرگرتووە کە ئەمەش مۆرکی ئیسلامی بوونی زۆرینەی ڕەهای کۆمەڵگەی کوردەواری تۆخ دەکاتەوە. ڕاستی حەمامین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی. هەرکەس عاشقتە دلی مەشکی